سێ بەشی هەولێر ئەگەر اعتراف بکەن، دەبی قناعەت بۆی بین کە لە بابمەوە فێرم، چونکە هەولێری نیوەی فێری شفتی کرد بابم. زۆر کەسێ هاتە بنجێی ئەزم پێی دەم دێ مامە چیەوە تەلەفۆنی لۆ دەکەی چیە لە خەتە داخرایە، درێ نا من هەوالی عاری دەبم. نەوعە دەمارێکی تێدایە چاو حوکمی ناکاتن عەمو نەوعە چاوەک ئیلا ئەوەی خیبرەی هەبی لە شفتی دەزانی ئەو شفتیە کووە. ئەوان عەمویان ئەم بەتەنێ. سعرەکەی تەقریبەن سەروو 250 هەزاری پێ درایە. ها شفتی ئێستا کە لاقی هەبی غار دەکا. وەڵا لاقی هەبی غار دەکا. ئەو شەپ لێدانە زۆر بێ مەعنا بووە. وەرە کنم ڕسمت پێ پیشان دەم 2003 لە دایک نەبوویتی ئەمن ئەوە ئیشمە لە ناو ئیشەی بوومە. شفتی میوە دڵخوازەکەی هاوڵاتیانە لە وەرزی هاوین و گەرمادا. لەگەڵ هاتنی وەرزی گەرما و هاوین ئیتر شەقامەکانی شاری هەولێر جمەیان دێت لە شفتی فرۆشەکان و هەریەکەشیان لە ڕاستی خۆیەوە لە ئاوازێک دەیخوێنێت و باسی باشی شفتیەکانی خۆی دەکات. ئەمڕۆ هاتوومەتە لای یەکێک لە شوتی فرۆشەکانی شاری هەولێر کە هەمیشە دەڵێت شفتی دەرەجەیەک لە لای خۆمە ئەویش کاک ئەحمەدی مام عەدویە وەکو خۆی باسی دەکات. کاک ئەحمەد ئەگەر بێیتە ئێرەوە سپاست دەکەم، سپاس بۆ ئەم دەرفەتە، سڵاوت لێ بێ، ئەم کاتەت باش. سەلامەت بی، زۆر سپاس، بەخێرهاتنی کەناڵەکەتان دەکەم پایتەخت میدیا، سپاستان دەکەم. کاک ئەحمەد پێم بڵێ شفتی ئەمسال چۆنە؟ بەخوا شفتی ئەو ساڵەکە بەعام شفتی ئەو ساڵەکە باشە، بەس باشەکەی چیە هەمووی سۆر و شیرین بووە، بەس ئەو ساڵەکە شفتی زیاد گەی پیا بووە، شفتی نەرم زۆر زۆرە بێ حەد. ئەزە موی موێ لێکی جودا کەوێ شفتی نەرم خەرک لە جادەی بە قەتعی هەر نەخەرەتێ. بە قورئان بە نسبەت ئەو منافەسە و شتە لە بەینی شفتی پەیا بووە، شفتی بە خۆی ئێستاکە یعنی هەر بابایە هەر دەستی پیکە بەچی ڕاگرتیە دەرێ شفتی من باشە ئی منەو هەیە ئەم ڕێز مێلۆ ئەم شفتی فرۆشەکانی هەولێرێ بە شفتی باش. ئێستاکە مهم ئەوە نییە کە تو دەسێ گومریجی یەکەک لۆت بژار دەکە شفتێکی باش دەداتێ. مێ بزانی لە جادەی فرۆشی شفتی باش بدێ خەرکی خەرک ڕەحمەت لۆ بنێریتن. ئەوانەی کە شفتی دەفرۆشن هەموویان یانی پێویستە کە شارەزاییەکی باشیان لە شفتی هەبیتن یان چۆنە بابەتەکە؟ بە تەئکید ئەی چۆن ئەرێ وەڵا زۆر زۆریش پێویستە لەبەرئەوەی کە تۆ دەبی خیبرەت هەبی لەو ئیشە ئێستا ئەمە تێبینی ئەمن لە 2003 و چارەوە خۆمە فکردێ ناو شفتێمە یعنی دەکا 20 سال زیاترەوە ئیشی منە لە بابمەوە لۆ مایتەوە کە لە قەدیمەوە ئیشێ کردیا یعنی ئێستاکە من علمم لێ هەیە زانیاریم لەو ژیشێ هەیە خەباتم لێ هەیە دەزانم کوا بەس خەرکەکە هێشتا ئیعتراف ناکە شتی فرۆشە لە جادەی دوو ڕۆژە هاتە جادەی خۆی پێ زۆر لە من زیرەکتریشە یعنی خۆی پێ لە من زەخمترە دەرێ من لە ئەحمەدی زۆر بەقوەترم بابە بە قسە ناوی بە بەڵگە دەبی وەرە کنم ڕسمت پێ پیشان دەم 2003 لە دایک نەبوویتی ئەمنەوە ئیشمە لە ناو ئیشەی بوومە. ئەی چۆ براکەم. بابەتەکە ئەوهایە. ئەدی کو ئەرێ وەڵا ئەو هالەیە. ئەدی مەوزوعی ئەو دەست لێدانە چیە لە شفتی ئەوەی دێتن لە ڕاستە خۆی دوو جار تەپەی لە شفتی. دەست لێدان ڕاوەڕا کاکە دەست لێدان چیە لە شفتیە تۆ شفتیە کابرا دێ دێرە دەست لێدە کورە بابە وەڵا شەپ لێدان ها شفتی ئێستا کە لاقی هەبی غار دەکا وەڵا لاقی هەبی غار دەکا ئەو شەپ لێدانە زۆر بێ مەعنا بووە یان دێ کابرا دەکە شفتی کە دەست لێدا ئەسڵەن ئەگەر زیرەک بی پێویست بە دەست لێدان ناکە بە بە ئاماژەی چاو دەی بزانی ئەو شفتێ کووە و کوو نییە یعنی دەبی بەس بزانی بە چاوگە شەپیش لێدا ئا بە دوو شەپی لێ عاری دەبی ئەگە زیرەک بی ئەگە بزانی بە دوو شەپی عاری دەبی دەزانی ئەو شفتی ئایا چەند سۆر بووە و چەند شیرن بووە بەس بەخوای منەوە لێ دەرم شفتی لاقی هەبی غار دەکاتن لە دەست شەپ چونکە مشتەریە دێ بە شاپی لێ دە نەک شەپ ها دەرێم بە پێ لێ عاری دەم هەیە دەکاتە بنکێ ها شەپی لێ دە نازانم مەعنای سێ و شفتی قسەی دەکات چیە مەسەلە وەڵڵاهی نازانم ئەوە زۆر کەسێ هاتە بنجێی ئەزم پێی دەم دێ مامە چیەوە تەلەفۆنی لۆ دەکەی چیە لە خەتە داخرایە درێ نا من هەوالی عاری دەبم نازم مەعنای چیە ئەو شتانە قەت لێی تێنەگەیشتمە 20 سارە ناو ئیشەی ما. مشتەریەکان زیاتر پشت بە ئەنگوو دەبەستن و شارەزایین گو یان بە خۆیان قەناعەت بە خۆیان دەینن کە شفتێکە باشە یان خراپە؟ ئەرێ وەڵا مشتەری زۆر قناعەتی بەمە دێ سا مشتەری هەیە کە دێتە ئێرە ئەمن لێرانە نەبم قناعەتی نایەتە شفتی ناباتن پێویستە کە لێرە بم دەرێ کاک ئەحمەد ها بە خۆت بە چاو قڵەکم لۆ هەگرە و تاو قناعەتم بە تو دێتن. باشە شفتی و شانس چ پەیوەندیان بەیەکەوە هەیە کاک ئەحمەد؟ بە قورعان هیچ ڕەبتیان پێکەوە نییە. زۆر خەڵک هەیە دەرێتن ئەمن شانسم نییە لە شفتی. ئەو قسە زۆر دەکرێ دەرێ مەسەلەن لە شفتی دەرێ وەڵا من شانسم نییە بەس کاکە شفتی و شانس ڕەبتیان پێکەوە نییە چونکە شفتی بەخۆی دیارە کە ئەو شفتیە کووە دیارە کە پێڕاگەی یان پێڕانەکەی کابرا لە جادەی دەچی لە گومرگێ شفتێکی گەندە دەینیتن دەداتە مشتەری دەباتەوە ماری دەرێ وەڵا شانسم نییە شفتێکە خراپ بوو. کورە برا مەوزوع شەنس نیە کابرا لە گومرگێ دێتن عەزلی بار دەکا عەزلی بن لۆریان بار دەکاتن ئەوێ مەوزوعەکە نا ڕەبتی بە شەنسەوە نیە با بێ لە کنەم بەبرێ شەنسم نەبووە لە شفتی. چۆن شفتی باش و خراپ لێک جیا بکەینەوە مەسەلەن ئەمن هاوڵاتیەکم دەچم شفتیەکی دەکڕم گریمان لەکن کاک ئەحمەدی مام عەدوی نەمان کڕی لە شوێنێکی دیکە کڕیمان چۆن بزانم شفتیەکە باشە؟ بە قورعان ئێستا من کە 20 سارە ئەمن لە ناو ئیشێ من ناتوانم بە دەقەکی تێت بگەێنم عەمود لێ عاری بکەم چونکە ئەمە. یەعنی لەگە دەماری قسە دەکەین دەماری قەد ئەو شفتیە سا ئەو شفتیە ئەگە کامێرەوان لەگەرمان بی ئەو عەموو قەدی دەماری وردە ئەو دەماران نا هەیە بۆ خەتەی لێ دەکات ئەو خەتە نا نەوعە دەمارێکی تێدایە چاو حوکمی ناکاتن عەموو نەوعە چاوەک ئیلا ئەوەی خیبرەی هەبی لە شفتی دەزانی ئەو شفتیە کووە. باشە با بێمە سەر ئەوەی کە قەت بڵێم تووشی ئێحراج بوون بوویت کە لە کاتی شفتی شکاندن شفتیەکت لە دەست پی دەرچووبی پێت وابی سۆر بووە شیرن بووە؟ قەت بە ژیانی خۆمدا تووشۆنەوە قەدیم لەوێ 2007 و 8 و 9 دا ئەو وەختی زۆر خیبرەم لێ نەبوو ئەو وەختی دەردەچوو لە دەستم قڵقلە پەمپە دەردەچووە نەمدەزانی یەکم زوزانە دەکردەوە لە پاش 2010 وە تەواو خیبرەم لێ وەگرت و بابم تەواو وەی کرد کە لەو ئیشە شارەزاییم هەبیتن. یانی لە بابت فێر بووی؟ ئەرێ وەڵا هەتا هەتایە نەک ئەمن لە بابم فێر بووم سێ بەشی هەولێری ئەگەر ئیعتراف بکەن دەبی قناعەت بۆی بین کە لە بابمەوە فێر بووم چونکە هەولێری نیوەی فێری شفتی کرد بابم چونکە ئەگەر ئەوانەی بەقاری قەدیمن ئەوانەی ئێستا نارێم ئەوان دەزان کە بابم ساری هەشتایەکان لە ناوی شفتی بووە کە چەند کەسی لەو هەولێرە فێری شفتی کردی ئێستا بەس بە خۆشی ئێستاش لەگە دابەری شفتی دەکاتن. تەمەن درێژ بی ئینشاڵا. سەلامەت بی یاخوا. ئەدی مەوزوعی ئەو لۆگۆی چیە لەو شفتیانە بەخوای لۆگۆ ئەوانە ئەم لۆگۆی شەریکەیە لۆگۆی خۆشمانە کە بەو لۆگۆی ئەمە شفتی خۆمان دەناسینەوە لە ماری خراپ بیتن کابرا دێتەوە دوو شفتی لە جیاتی دەباتن. یەعنی ئەوە وەکو لەزگەی زەمانی وایە. وەکو لەزگەی زەمان وایە عەز لێسە و شفتێش لە بۆ دەشێنم وەبی بزانی کووە و ناوەکەی بزانی تەمەشای دەکەین. باشە وەڵا بیشێنە دوایش وەسفی ئەو چەقوەم لۆ بکە بزانم ئەو چەقوە عەتیکەیە چیە لە دەستت. ئەو چەقوە ئەو چەقوە وەسفی ئەو چەقوە ئەوها بە ئاسانی ناکرێ کاکە ئەحمەد. لۆ؟ ئەو چەقوە خەباتی زۆرە کاکە. خەباتی لە چ هەیە؟ ئەوە یادگاری هەیە خەباتی نییە کاکە با بێینە سەر سەراعەتەکەی. تەمەشا ئەو شفتیە کە کاکە ئەحمەد ئەو شفتیە ئێستاکە گە بێتەوە ئەو شفتیە زیاد نەگەی ئێستا لە جادەکان شفتی زیادگەی پیا بووە با بە مشتری تێبگەێنین کامێران ئەگەر لەگەر مامی شفتی زیادگەی گەلە زۆر بۆ جێ دنکی تورایتەوە ئەو نوعە شفتێک کە لێرە هەیە زیاد نەگەیە و دنکیشی بەری نەدایە ئەوە زۆر مهمە لە ئەو سار لە بۆ شفتی دەبی بزانی شفتی زیادگەی و نوێ لێک جودا بکەیەوە کڕیاری بەڕێز. شفتەکەی چێ دەرێ کاک ئەحمەد؟ ئەو شفتە ئێرانیە ئێستا لە ئێران دێتن مەوسیمی ئێرانیە تا تا پازدەی پێنج ئێرانیە ئەوجا دوای دەبتا مەوسیمی شفتی عزێم ئەوجا دوای لە دوی عزێمی شفتی هەولێر پێ ڕادەگاتن. هەولێر ی خۆمان مانگی چەند پێ دەگات؟ لە پاش هەفتەوە تەواو پێ ڕادەگاتن هەولێر ئەوجا تا هەشت و نۆیە ئەوجا پێنجوێنە شارە زوورە و ئەنواع شفتی پێ ڕادەگاتن. باشە پێش دیدارەکەمان باسی ئەو چەقوەت لۆ کردم بزانم پێکهاتەی چییە لە چێ لوت هاتیە ئەو چەقوە پێم وابیت گرانبەهاشە وایە؟ ئەو چەقوە وەڵاهی ئەگە بکرێ سعرەکەی نەرێم باشە بەس ئەوە لە گوندەکی لای سلێمانی بەڕادانم دایە لەکم برادەرەکی خۆشەویست تەقریبەن هەتا دروست کرایە لەوانەیە برێم مانگەکی پێ چۆ چەقوە تا دروست کرا لە بۆ من دەست لە چ دروست کرایە؟ ئاسنەکەی ئەگە بێتەوە ئاسنەکەی لە پۆڵا دروست کرایە با ئەوەی دانێم با جوان وەسفی لۆ بکەم باش. ئەو ئاسنەی لە پۆڵا دروست کرایە دەسکەکەی هەروا بێتەوە لە شاخی مامز دروست کرایە لەی ئاسکی کە مانگەک لەوێ برێ بەس لە دوێ و شاخی گەڕا چونکە شاخەکی گەورەم تەڵەب بوو هەروە بێتەوە لەگەر پۆڵایەکەشی شتەکی تایبەت و نمونەیە یعنی ئەمە کە اهتمام بە ئیشەکەمان دەین شەکەی خۆمان خۆش دەوێ دەبی خزمەتیشی بکەین. ئەوجا دڵنیامە دەبیتە پرسیاری بینەرانی پایتەختیش ئێستا. بەڵێ. لە شاخی مامزی دروست کرابیت و بە پۆڵاش دروست کرا بێگومان نرخەکەی زۆرە. سیقە دەکەم ئەوجا پێم بڵێ بزانم سعرەکەی چەندە. وەڵا سعرەکەی تەقریبەن سەروو 250 هەزاری پێ درایە. چونکە تا لۆیان گەیاندمەوە ئێرە تەقریبەن 260 270 هەزاری تەکلیف کردی ئەو چەقۆ لۆێ زۆر کەسە پێی زۆر ئەحتیاتی بی چەقوشم لە کنە بای هەفت هەزاریە قناعاتت پێ دێتن پێ نایەتن بەس ئەوە 260 هەزاری تەکلیف کردی ئەو چەقۆ جەنابت بڕۆ دروست کە لەوەی بزانە چەندی تەکلیف دەکاتن. خۆشت دەوێ؟ ئەو چەقۆ لە خۆم خۆشتر دەوێتن هەموو جارێ دەرێ مندارەکم بێ منداری دووەمە ئەو چەقۆیە. ئەویش ئەتوی خۆش دەوێ یان نا؟ ئەوە لە ئەوە ئەمنی زۆر خۆش دەوێ ئەو چەقوە ئێستا لە بەخاتی جەنابتان هینامە خوارێ لەناو چەقۆلەکنە خۆم دانانێم معەدەل پێچرایتەوە جوان لە پشت کوشینی سەیارەکەم داندرایە هەر گیرایە. دەزانی لۆ پرسیاری ئەوەم کرد گوتم ئەویش ئەتوی خۆش دەوێ یان نا؟ برینێک لەسەر دەستت هەیە گوتت دەستی منی بڕیە. ئەرێ وەڵا. پێت وایە وەفادار نەبووە لە بەرامبەرت؟ وەڵاهی با وەفادار بووە بە زۆر ئیشی پێ ناکەم لۆ عەزی لێ معەدەل لەگەرم بێ ڕۆژێکی لەو ڕۆژانی نامەدەری دەستمی بریندار کرد بە دەستم کرد بەس قەینا من هەر لێ توڕە نابم. لێی خۆش بووی. ئەرێ وەڵا لێی خۆش بووم. قسەکە تەواوە بەس بەو خوایە کاک ئەحمەد ئیشی شفتی هیچ خۆشیەکی نمایە یەعنی بە جدی ئەمن خوڵقم لەسەر ئیش شفتی نمایە کورە بابایە هەر دەستی زندەری ئەمن وەستامەوە لە شفتی خبرەم هەیە کورە بابە شت دیار ئەوە نیە تو بە هاتۆ هاوار ڤیدیۆیش دەکەی شەڕە جوونەکە دروست کردی ناو تیکتۆکی ئەوە نیە برا ئەوە نیە یەعنی تو دەبی کە خیبرەت هەبی لە ئیشەکە منافەسە و شت ئەو شتانە خۆشن لە شفتی وەڵڵاهی ئەوەی پێم ناخۆشە لەناو تیکتۆک ئێستا بڵاو بیتەوە ئەو دێ منافەسەیەوە دەکا و منافەسەیەوە دەکا. وەڵڵاهی ئەمن نە منافەسەی کەس ئەکەم نە خۆش نە کەسیش بە منافەسەی خۆم دەزانم وەکی کابرا گۆتی پەندەکەیە بۆ خوایە ئەوان عەمویان ئەم بەتەنێ ئەوان عەمویان ئەم بەتەنێ چونکە من لەگە کەس منافەس ناکەم تەمەشاکە کەس لەگە کەس منافەسەی نییە عەمویان دژایەتی من دەکەن ئەو دەرێ ئەحمەدەوە ئەو دەرێ ئەحمەدەوە لەولا قسەکەم لەسەر دروست دەکەن لەولا شەوانە تەلەفۆن دە کاک ئەحمەد دەرێ دەرێ نەوات کردی وات کردی کاکە وەڵا وا لەناو ماروم داری خۆم لە سەیشی خۆمم نادەرێنە تو تووشەوە بەزمە بدی لەکم فران شفتی فرۆش بوومە کورە بابە واز لەو قسانە بینن ئیشی خۆتان بکەن بە بێدەنگی وەڵڵاهی وە بیلای وە تیلای تەعلیق لە کەس نادەم و لەگە کەسیش منافەسەی ناکەم بەزە تا ئێرەمان هاتیە وەکی کابرای گۆتەنی تەندوری لۆنانە کودو نان گەرم ناکەین کە تەندورەکەمان پێ کرد خراپ نانی پێ دروست دەکەین ئەز با لە خۆیان تێبگەن. ئەوە پەیام بوو یان هەر ئەوە ئەوە پەیام بوو وشەک بوو هەموو شتەک بوو. بینەرانی پایتەخت میدیا ئەوەی گوێبیستی بوون قسەکانی کاک ئەحمەدی مام عەدو بوو کە یەکێکە لە شووتی فرۆشە بەنێوبانگەکانی شاری هەولێر هەمیشە لەگەڵ دەستپێکردنی وەرزی گەرما ئیتر لەسەر شەقام دەیبینین و شوتی دەفرۆشێت، شفتییەکانیشی نەبێتە موجامەلە شفتییەکی باشی هەیە، بەڵام عادەتەن لە وەرزی هاویندا کە هاوڵاتیان دەچن شفتی دەکڕن لەسەر شەقامەکان زۆر جار دووچاری وە دەبنەوە کە پارەکەیان خەسار بێت بە شفتی دەدەن و شفتییەکەیان دەبەنە ماڵەوە دەیشێنن یان ئەوەتایە سپی دەرەچێ یان زیاد گەیوە بۆیە ئەو ڕێنوێنی خەڵک دەکات کە ئەو کەسانەی شفتی لێ دەکڕن دڵنیا ببنەوە لەوەی کە شفتیەکانیان باشە ئەو شفتیانەی کە دەیهێنن شفتی کۆن نییە بێن لەو کەسانە بکڕن بۆ ئەوەی پارەیان بە هەدەر نەچێتن و زەرەریش نەکەن.